الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على المبعوث رحمة للعالمين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. برزان یەکێک لەو ژەهرە کوشندانی ژن و مێرد دەرخواردی یەکتری ئەدەن و یەکتری پێئەکوژن بەراوردکردنی ژیانی خۆیانە بە ژیانی خەڵک. کاکی خۆم، هەر کاتێک ژنەکەت بەراورد کرد بە ژنی خەڵک، وتت خۆزگە وەکو ژنی فلانە کەس بوویتایە، خۆزگە بە ژنی فلانە ڕەفیقمت بکردایە، خۆزگە وەکو ژنی ئەم دراوسێیەمانە بووی، خۆزگە بە شوێن خوشکەکانت بچوویتایە، یا باجی بڵێ خۆزگەم بە ژنی خەڵک. خەڵک پیاوی هەیە، منش پیاو. ژنی خەڵک هەر ڕۆژە لە سەفەرێکە، هەر ڕۆژۆ جلێکە پۆشیە، هەر ڕۆژۆ لە بازاڕێش دەکڕێ. منیش وەکو کارەکەر خەریک پاکردنەوەی ماڵ و خزمەتکردنی مناڵ و خزمەتکردنی میوان و خزمەتکردنی جەنابەت. عەزیزەکەم، ئەمە قاپە ژەهرێکە، دەرخواردی یەکتری ئەدەن. بەم قسانە ئێوە یەکتری ئەکوژن، خۆشەویستی لەو ماڵە نامێنێت، ئارامی لەو ماڵە هەڵەگیرێت. والله ژن و مێردی وا هەیە، ئەوەنە جوانن، لە هەر لایەکە و سەیریانکەی ئەم ژن و مێردە هیچ کێشەیەکیان نییە، بەڵام ئەم قسانە خۆشەویستی ئەم دوانەی کوشتووە، ئەم قسانە کێشەی بۆ ماڵە دروست کردووە. هەر کە سفرە ڕاخرا و خواردن هاتە سەر سفرەکە، پیاو دەسی کرد بە نان خواردن، ئەڵێ چی؟ دوێنێ لە ماڵ فلانە کەس دەعوەت بووم، ژنەکەی یەک چێشتی بۆمان لێ نابوو، دەست و دەمە لەگەڵ یا خوارد، والله هەتا ئیسا چێشتی وام نەخواردووە. ژنەکەت کوشت عەزیزەکەم بەم قسەیە، لە کاتێکە ئەو گۆشتی بۆ سوورەوە کوردی، ماندووە 2 دانە سەعات بەس خەریکی چێشت ئامادەکردن بۆ جەنابەت، ئەی کوژیت. یا باجی ئەڵێ چی؟ ئەم ژنەی تەکمانەوە پیاوەکەی 6 تاڵبازنی بۆ کڕیوە، دوێنێکەش چووە 2 قات جلی مارکەی بۆ کڕیوە و بەتەمان سەفەری تورکیاش بکە. پیاوی تۆش کریەکار داما و عەرەقەی ناوچەوانی ها هێشتا وشکەوە نەبووە. بەم قسانە پیاوەکەی خۆت ئەکوژیت، بۆ ژیانی خۆت بەراوردەکەی بە ژیانی خەڵک. عەزیزەکەم، ولا تتمنوا ما فضل الله بعضكم على بعض. قەت ئاواتە خواز مەبە بە خەڵک، تۆ چوزانی ژیانی خەڵک چۆنە. کورد جوانیان و تۆ ئەوەی نەبێ لە ماڵم ئاگای نییە لە حاڵم، ڕەنگە ئەوەی تۆ حەسادەتی پێبی، ئەوەی تۆ خۆزگەی پێ ئەخوازی ژیانی کولە مەرگ بێت، بەڵام لە پشت پێکەنینەکانیەوە هەزارەها گریان هەبێ، هەزارەها خەفەت هەبێت. بۆ لەم شارەیە کۆشکی جوانی تیانە کە سەیری ئەەکەی بەس واجیهەکەی بای 2 دەفتەرە 3 دەفتەرە، بەڵام ناو ئەو کۆشکە پڕە لە گریان، پڕە لە خام، پڕە لە ئەسرین، پڕە لە ناخۆشی. بۆیە ژیانی خۆتان بە ژیانی هیچ کەسێ بەراورد مەکەن. ئیرضە بیما قەسەمەه الله لەک، ڕازی بە بەوەی کە خوای پەروەردگار پێتی داوە. مادام هاوسەرێکی دیندار و بە ئەخلاقت هەیە، کەمتر خەمی لە هەموو کەسێکە ئەبێت. هیچ کەسێک کامل مواسەفات نییە، هیچ کەسێ فارس ئەحلامی دەست ناکەوێت. یعنی کەسێ بێت ئیتر بێ هیچ نەقسێک، ئەوە لە بەهەشتایە، تۆ لە دنیایە ئەژیت. بۆیە لە هیچ بوارێکە، لە هیچ حاڵەتێکە، لە هیچ شوێنێکە، لە هیچ قسەیەکتا پیاوەکەت بەراورد مەکە بە هیچ کەسێک، ژنەکەت بەراورد مەکە بە ژنی هیچ کەسێک، ژیانی خۆتان بەراورد مەکەن بە ژیانی کەس، بۆ ئەوەی لێتان نەشێوێت. عەزیزانی خۆم، ئەوەشی کەوا کاریگەری لەم وەسعە دروست کردووە، کۆمەڵی خەڵکی مفسید و فەسادە. کاتێک لە سۆشیال میدیایە دەرئەکەون، ژن ئەیان بینێت ئەمانە کار ئەکتەرێکن، خۆ لە واقعدا ئەمانە هەمویان تەلاق دراون، ئەمانە هەمویان فاشلن. بەڵام کاتێک تۆ سەیری ئەمانە ئەکەیت، ئەتەوێ ژیانی خۆت بقارەنەکەی بەما، ئەو ژیانە ژەهرێکە، ئەو مقارەنەیە ژەهرێکە، ژیانی خۆتی پێ لەناو ئەدەیت. یان موسەلسەلاتەکان، کاتێک ژن و پیاوێ دەسی یەکتری ئەگرن لە کۆشک و لە قەسڕێکی گەورەیە دانیشون و قسەی ڕۆمانسی بۆ یەکتری ئەکەن، تۆش لە خەیاڵی خۆتا ئەمانە لە حیاتێکی لە ژیانێکی واقعی ئاشین. لە کاتێکە ئەوە سحرە لە چاوی تۆ، ئەوە ڕابواردنە بە عەقڵی تۆ ناکرێت ژیانی خۆت بەراوردکەی بە ژیانی ئەوان. تۆ پیاوەکەت کرێکارە، پیاوەکەت هەر ئەوەی لە دەست دێت. بۆیە ئەم بەراوردکردنە خۆشەویستی نایەڵێت، تەبایی و ئارامی ماڵ ئەشێوێنێت، تا ئەکرێت یەکتریتان خۆش بێت، یەکتریتان قبول بێ وەک ئەو واقعی کە هەیە. قبولت بێ، بزانە پیاوەکەت لە چی بیئەیە گەورە بووە، بزانە پیاوەکەت چۆن بیر ئەکاتەوە، بزانە ژنەکەت خەڵکی کوێیە، چۆن بیر ئەکاتەوە، مستەوای یەکتری هەڵسەنگێنن، ئەو کاتە خۆشەویستی و ئارامی و میهرەبانی باڵ ئەکێشێ بەسەر ماڵەکانتانە.